بەلە مەگەن با چوارم پێرزیاکەم چۆنن؟ باشن؟ ئەو لای باشن؟ حاڵتان چۆن؟ ئایزان چۆنن؟ ئەزانن لە کێکۆ چاوە ڕێنکاتی شاشی تازە دەرچێت ئەوە چەندێکە؟ ئەوە 3000ەکان چەند بوو دەرچوو بوون؟ 2 ساڵەوە پێش 3 ساڵەوە پێش؟ چەندێکە برانە ڕۆچاوەڕێی کاتی شاشەی تازەی کاکە زوڵفەقار 100 ستار دەستخۆش چاوەکەم. ئای ئازیزان، ئای ئەحواڵتان چۆنە؟ تۆزێکی تر ئیڤێنتەکەی ئینڤیدیا دەست پێکا پێکەوە سەیری زنجیرەی 4000ەکانی کارتی شاشەکانەکەین بزانین چی ئەبن چی نابن نابزانین چیان پێ تاوە نۆشتانی تاکو ئێستا زیاتر باسەکرێ ئەوەیە کە ئەیانەوێت زنجیرەی 4000ەکان لەگەڵ 3000ەکانە لێک ڕیز بەفرۆشن ئەوە نییە بڵێ 4000ەکان جێگرەوەی 3000ەکانە بن بەڵکو 4000ەکان لە سەر و 3000ەکانەوە فرۆشن بۆی ئەڵێ توانی سینەوە کوڕی سینەوەیتی ئەنجا چل لەشتا ئەنجا چلنەوە یەگەن یعنی سعرەکان بەنەوعێدا ئەنێن کە ئەوان لەسەر و جیلی 3000ەکانەوە بن چونکە ئێستش ئەممەنە جیلی 3000 ماوە لە ناو بازاڕان نەفرۆشراوە ئینڤیدیا خۆشی لەوە تێگە ئەنجا مشکلەیەکی تری کۆمپانیاش مشکلەیەکی تری کۆمپانیای ئینڤیدیا و کۆمپانیاکان بەعام چییە ئەوەیە کە کارتی شاشی بەکار هاتووژێتەوە ناو بازار چکە 4000ەکان دەرەچێت لەگەڵ ئەوەشە ئیثەریەم ماینینگی نەماوە زۆرینەی زۆری کارتی شاشەی بەکار هاتوویەتەوە ناو بازار و دووبارە بازار بخوارەوانێ تێگەن بۆیە منافەسەیەکی زۆری لەسەر ئەم RTX 4000انە لەگەڵ ئەوەشا ئەی ئەمدیش لەو سەراوانێ خەریکیشتە لەگەڵ ئەوەشا ئەمدی کارتی شاشەکانی خۆی
هەرزانتر کردووە لەگەڵ ئەوەشا کۆمپانیای EVGA بە فەرمی ئەڵێ من چیتر ئیش لەگەڵ ئینڤیدیا ناکەم چونکە کۆمپانیایەکی زۆر بێڕەوشتن هەرێک ئاوا پێیان ئەڵێت و ڕاستیش ئەەکەن ڕاستیش ئەەکەن کۆمپانیای ئینڤیدیا ئێستا بە ئێمە ناڵێت مەسەلەن ئیڤنتەکە ناکەن و باڵێن کاکەژیان ئەوە چلنەوەیە و بای 15 ڕقی بای 20 ڕقی مەسەلەن ئەو کاتە کۆمپانیاکانی وەکو ئەسوس و ئێمەسای و ئەوانە ئەزان کە ئەو کارتی شاشەی دروستیان کردووە چەند ئەکا ئەو کاتە بەوانیش ئەڵێن تێگەن بۆیە کۆمپانیای ئینڤیدیا کۆمپانیایەکی زۆر خراپە زۆر زۆری شم ڕقلیان نستاوچکەیەکێ لە خۆشەویستترین کۆمپانیاکان لێیان تووڕە بنوویش کۆمپانیای EVGA بوو کە خۆم چاوەڕوانی چلنەوەی EVGA مەگرت بێ بەس مەداخەوانێ چیتر ئیشیان لەگەڵا ناکەن هەرچەندێگە لە سایە 1970 داهاتی EVGAش لە کارتی شاشەکەیە بوو ئەو هەموو پارەیان لەدەست خۆیانە لەبەر بێئەدەبی کۆمپانیای ئینڤیدیا بەڵام چی بکەین بەڕاستیتر دوو کۆمپانیاژێ کارتی شاشیان لێ بکڕن AMD و ئینڤیدیایە باشکەم ئینتێڵ سەری خۆی نەکا بە قوڕاتاوەکو ئێستا وەزعی باش نییە ئینتێڵ لە ڕووی کارتی شاشەوانێ بەڵام چاوەڕێەکەین ئەم شەو لایڤی یاری جارە نازانم ئیڤەن دەستپێکا و کاتە بێمەوە دوای 16 دقیقەتر ئیڤەن دەستپێکە ئاگادار بن بۆچی کارتی شاشەی AMD باز ناکەیت لەبەر ئەوەی تاکو ئێستاش من لەگەڵ کارتی شاشەی AMD یان نەبووم لەبەر ئەوەی چەند فیچەرێکی زۆر هەیە لە ئینڤیدیا لە AMD نییە و خەلەلێکی زۆریش لە کارتی شاشەکانی AMD ئەمان بینی بۆی خۆمان نەمانە هێنا بەس بەڕاستی چاوەڕێم ئەم جارە AMD ئەم جارە احتیمال لە خۆشمان کارتی شاشەکان بکەین بە AMD بەڵام جارێکە چاوەڕین بزانین چۆن دەرەچێت زۆر لە ئینڤیدیا پڕڕوون بەڕاستی کاکە ئاری 150 ساڵ وڵای ڕاستەکەن ئینڤیدیا بەس لە پارە ئیش دەکە گوێ بە کەستمەر کێر نادا وڵی ناڵێم زۆر مخۆشم شخصیان لە ئینڤیدیا پڕم لە دوای ئەوەی کە EVGA وای بەسەر هات جلی نوێ AMD جەکەی دەرەچێت ئەم ساڵ دەرەچێت بەڵام بەم زوانەنە جا عزیزان هەتاوەکو ئیڤنتەکە دەست پێکات چی پرسیارتان هەیە توان بیکەن ئەم کارتی شاشانە هەتاوەکو ئێستا ئەوکو پێم وتن ئەیانێت لە پاڵ 3000ەکانە بیان فرۆشن لەگەڵەوەشا کارەبایەکی زۆر سەرفەکەن لەگەڵەوەشا قەباریان زۆر گەورەیە لەگەڵەوەشا نرخیان زۆرە بێ ینی مەجموعەیەشتی زۆرن جاسەش چەند تێستێکراوە لەسەر PCIe 12 پینە تازەکەی کە بۆ ئەم کارتی شاشانە و سینەوەی TI هەبوو لەژەر زەختێکی زۆرە پینەکان ئەسووتێن یاڵێم ئەسووتێن یعنی ئاگرێکەنەوەێتتر خوار ڕەحمکە نەبین بە ژێر قەڵغانی تێستەوانێ ئەڵێ چی ڕازی بە شەریکی بیکڕین هەفتەیەک لای من و هەفتەیەک لای تۆ پێویست ناکات چاوەکەم پێویست ناکە من دویوەرە سینەوەی TI پاوەر سەپڵای چەندی بۆ دانێت باشە لە چەند کەمتر نەبێ بۆی وەڵا 1000 وات کەمتر بامنن لە کەیس دەرئەچێن ئەیکەین بەڕاک وەڵاهی ئەشێتر لەمەودا قوڕکرێ بەسەرمانە کاکای 150 سایتر لەگەڵ ئەو GPUانە دەبێت PSU بگۆڕن و یاریەکە هەمووی دەگۆڕێوانە وەڵاهی شەر نییە پاوەر سپلایەکەت بگۆڕی ئەگەر واتەی زۆر بێ ئەداپتەری بۆ کڕی بەڵام من قەت بە حیاتی لەگەڵ ئەداپتەران نەبووم بۆیە بەڕاستی ئەگەر دەتانێت فول سیستەمێکی جیلی نوێ بەکار بێنن ئەوەیە تۆزە چاوەڕێکەن تاکو پاوەر سپلایەکی ATX3 تەناو بازار ڕۆشتێکی مەزبوط ئەنجا لەگەڵ ئەم کارتی شاشانەیە ئەنجا لەگەڵ پرۆسسەر و مەزەبۆردە تازەکانە ئەنجا DDR5 ئەنجا NVMe جەنەرەیشنی 5 هێتر ئەوە فول نێکس جەنەرەیشن تێگەن ئایزان ئاگەم ئەگەر ئەمەش بەستی ئەبێ مەزەبۆردی باشی بۆ دانی پاوەر سپلای ئەبێ 67 ئەمپێر بێ و دار و بەردی باخوات بێ ئەی تامان خۆتەوە مە شتێک نییە بیخەیتە سەر کۆمپیوتەرێکی ئاسایی ئەمان نابێ ئاگاو لە بێ پارە لە کۆمپیوتەرەکەدا سەرف بکەیت تێگەن جارێکی ئیڤەنتەکە دەست پێ نەکردو ئایزان 13 دقیقە ماوەچی پرسیاری تەکنیکیتان هەیە بیگەم پرسیاری یاری مەکەن ئەوە بکەم ئەمە مەکەم نازانم چی باو ماسۆتان تێ نەگرم چۆنم پێ هەڵبێ جارێکە با بیبینین بزانین چێ بێ کاگای 150 سایتر کەی مۆنیتەری ئەلێ نوێرە نوێیەکە دەینن 440p وڵای بڕوا ناکەم جارێوا زوو بگات ئەو شتانە بە تایبەتی شتە ئۆلێدەکان ئۆلێد و مۆنیتەر بەخوا تۆزێ مشکیلێ
بێ کارەبا تاقی شەمسی بەستی وەڵاهی ئیتر ناڵێم ماڵەکان لەمەدا خەریکی بن لەمەدا خەریکی تاقە شەمسی بن زۆر زۆر ئیسفادەیە بێ داڕێکی چەندێک لە سینەوە بەهێزتر بێت وەڵاهی جارێکە نازان بەپەی ئەو ڕوومەرانی کە هەن ئەڵێن بە حساب چلنەوە بەلایەنی کەمەوە ئەوە نەونیوی سینەوەتی ئای بەقوەترێکە ئەوە نەونی و بەلایەنی کەمەوانێ بەڵامیتر بازارێ خۆیان بیبینین شتەکە بزانین چۆنە دوای ئەو معلوماتی کۆمپانیەکانی تر بڵاو بێتەوە مەسەلەن ئەسوسەکەی بۆنی ئێمەسایەکەی بۆنی ئەمەونە سارترێکە ئەوەنە خێراترێکە جا باسی شتێکی تریش ئەکەن ئەڵێن ئەم کار چاشە تازانە دوو مۆدی ئەخەنە سەر دانەیەکیان 450 وات زیاتر بەکار نایانێت دانەیەکیان تا 660 وات ئەڕوا ئەوە لەوانێ بۆ ئەوە احتیمالێکی زۆرە وای لێ بکەن بۆ ئەوەی لەسەر کۆمپیوتەرە کۆنەکان بۆ ئەوەی کە ماسفاتەکە نەگۆڕی بیخێتە سەر مۆدی 450 واتەکە بۆ ئەوی پارسپلاشتەکە و نەسووتێنێ ئەوەش شتێکی ترە کە احتیمالە ڕاست دەرچێت و بیبینین بەڵام طبعاً ئەو کاتە سینەوەکەت خاوترێ بێت لە چاوەوەی کە هیچێکە 660 واتی ئاەتێ جیازی EVGA لەگەڵ مارکەکانی تر بۆ چی باشترێکە بەپێی مۆدل لە زۆرترین مۆدلە باشەکان EVGA دروستیەکرد یعنی باشترین کەستمەر سەپۆرتیان هەبوو جافان کاتی شاشەکەی دوای 2 ساڵ و نیو بۆمان ناردناوانێ بۆیان گۆڕین هیچ کۆمپانیاوە ناکە گۆڕاو نەخۆشی ناوەڵە عیبمان نییە تێگەن کۆمپانیایەکی زۆر بەڕێز بوو یعنی لەگەڵ کەستمەرەکانیان لەگەڵ کڕیارەکانیانە زۆر کۆمپانیایەکی باش بوو هەشکەی 6 FPS بڕوا ناکە با بە هەشکەی سوبعەت نییە وەشکەی وش لە مێشتان دەرکەن ئاگاری 25 تایزە دەست خۆش باسی مۆنیتەری 2K 4K بە بۆ چوونی جەنابتان وەڵای 2K ئێمەسایەکمان لای بای 480 دلار حەزەکەی نامنێرە دوایی شان تێم کام مۆدلێ ئێمەسایەکە 4Kش مۆدلات زۆرە LG هەیە زۆر باشن 950 دلار ئەوانێ یەگەن جمعە دێت سیانزە جەنەرێشن ئینتەڵیش 27 مانگ ئیڤێنتێکی هەیە نایەت بەس ئیڤێنتی هەیە VA پانەڵیان IPS بۆ یاری و کرێتیڤ وەرک طبعاً IPS ڕاتچێ لەسەر EVG هەڵۆشانەوەی نەقدەکە هەلو ساگۆ باسیەوەکەین چاوەکەم زۆر بەداخەوە داڕوانی چیت لەم GPU تازە وەڵی هەر ئەمەوێت لە ڕیزۆلوشنی نزمە فرێمی زیاترمان بنێ نەک بڵێ ڕێی ترێسینگەکەم دوو قاتی سینەوە باشە ڕێی ترێسینگ هەموو یاری بەکاری نایانێن FPS مێ ئەها FPS ئێستاکەوە هەروتیان کارتی شاشەی نییە 40,000 زەرەر کرد بۆ 40,000 زەرەر کردووە دەبوو جای برادرم نایتوێت لە مەسنجە دڵی لێ شکات جابی هەموو نامەیەگەی نەوبزانە چۆتە بەشی سپام و 1 تریلیۆن نامەی ناردۆ قسەیانتە بەشی سپامەوە بووە بەچلنەوە ڕەنگنەرۆکی بۆ هەڵ نەکەی ئای باسی نرخی چی بکەین با بێت ئێساوە تا پەلتان نەبێت ئیڤێنتەکە 9 دقیقەتر دەست پێ ئەکات و هەموو معلوماتەکانێتە ژێر دەستمان بێم کۆمپیوتەر بیڵکە مەگەر کۆمپیوتەری خوارد 15 وەرەقە و 16 وەرەقە بیڵ دەکەن ئێستا بیکەن سعری شت زۆر شکا ئەگەر شتی زۆر باقوەتیشتان ئەوێت پەلە مەکەن خۆم ناگرم سعی فیزیاکە مێشکم لایڤ وتم با بێمە لایڤ ئەنجا ئەڕۆم ساعیەکەم یاڵا قەیچیەکە تۆزەی مێشک ساف کە ئەنجا بڕ چاڕێی چیەکە وەڵاهی بەڕاستی نازانم پێدام بڵێم چاوەڕێی چیەکەم یعنی ئەوە نازانم شتەکانیان و گەرمترن و گرانترێکن یعنی ڕومەر و شتانێکە بقسانێکی کراوە تا بەسە باسیەوە ناکە بڵێ وەڵی لە سینەوە فێنکترێکە و کارەباکەمتر سەرفەکات و ئەنجا خێراتویش ئەوە شتی مهمە بەس ئەمە چی وتۆر کارەبا زیاتر پیا کرد و زیاتر گەرم بوو خێراتر بوو یعنی هەتا حەدێکە شتە کاتی دەچوونی زیجەی 4,000ەکان ئایا نرخی 3,000ەکان دابەزێت نازانم ئەم ساڵ زۆر جیاوازە بەس ناڵێم مشکلەیەکی گەورە تووشی ئەم کۆمپانیایانە ئەبێت مشکلەی دەستی دووە ماینینگ ئیتریەم مانگ ناکرێ ئێستا ئەوان تریشکە ماین ئەکرێن کۆینەکانی تر خەیری وەکو ئیتریەم نییە بۆیە ڕێژەیەکی زۆر کاری شاشەی دەستی دوێتە ناو بازاڕەوە NVIDIA و AMD بە جیلی 3,000 و 4,000 ئەوانێ ئەبێت شەڕ لەگەڵ ئەو کاری شاشە بەکار هاتوانەیە بکەن کارتی شاشەی 3,000 چاک دابەزیون لەوە زیاتر دابەزن نازانم ئەبێ AMD شتێ بکات فریامان کەوێت سعری NVIDIA داوەزێنێ 4 سیریز شۆرتجی بۆ دروست دەبێ وەک 3,000 سیریز وڵی لە ئەوڵەوە طبعا لە ئەوڵەوە طبعا ئەگەر بە
خۆشیان بێ وای لێ یەکەن کاری شاشەکە دەست نەکەوێت بۆی گرانتر بێت هەتا چاکێکەکەنەوانێ کەی بە چلنەوە ڕەگنەرۆکمان بۆ کەی بەس بە مۆدی سیجێ ئەوانێ ئەوە بە تەمای ئەوە بە ڕەگنەرۆکە بە پلەی 5 بیکەین چلنەوەشت بۆی ناوێ چلنەوە یەکڕم بۆ ماینینگ چی بێ ماینەکەین چاوەکەم چی بێ ماینەکەی بەڵێ کارتی 4,000 ئەڵێن زۆر کارە باسەرفەکە بەڵام با چاوەڕێەکەین ئەوەی نەماوە باسی ئەو ئیسریەمە بکات چۆن وای لێکردووە ماینینگ نەکرێت جاوەڵایم خۆم زۆری لێ نازانم بەس چییە جاران بە کارتی شاشە ئیسریەم ماینەکرا ئێستا کارتی شاشەکان لابراوە کردوانە بە پرۆڤۆستەی کە چییە بە حساب بکە ئیسریەمەکە دەخەوێنی تو ئیتر دوای پارەت یا دەشتێکی وایە ئەیتر لە ڕێی سیستەمەکەی خۆیان ویان کردووە کە چیتر ماین نەکرێت هێشتا بین بە 4,000 وەڵاهی بڕوا ناکەم ئەزانی چۆنە کارتی شاشە و کۆمپیوتەر و شت کە باسی ئەپگرید ئەەکەین کۆنسڵیش تۆ ئێستا خۆ کۆمپیوتەرێکت لەبەردەمە لەم ئاستی ئێستی ڕازیت ئەگەر لێ ڕازیت هیچ پێویست بە ئەپگرید ناگە هیچ بە پێویست بە گۆڕانکاری ناگە بەسەلەکەەوە نیشتی تازە دەچێت خێرا بچی بیکڕێ هەچ کاتێ زانیت کۆمپیوتەرەکەت ئەو ئاستەی نەماوە کە بە دڵی توە مەسەلەن ئەو کواڵەتی FPS و نایەتێ ئەو کاتە تۆ بچۆ ئەپگریدکە ئەو کاتە تۆ بڕۆ شەرنی ئەپگریدیشکی بۆ مۆدلێکی زۆر بەرزتر بزانە شتێکی دەسی دوو بدۆزەرەوانی ئاوە ئەو ڕۆژەوتم لاپتۆپ بکڕم تۆ فەرمووت بیکڕاوزانم زارم کردوێ نێکڕم لاپتۆپ حەقی چییە بەسە کارتی شاشەوەم بەردوو مرێت جیلی تازەی لاپتۆپ 6 مانگ ساڵێکی ترێت بەڵای تو ئێستا باشترین کاتە بۆ پیسی بڵکردن لە 2020 ئێستا کاتێکی زۆر باشە بەس وەک وتم مەگە پارێکی زۆری پێیان تەحموولکەن چلنەوە بە پۆزی مۆبایل لەبێت وەڵاهی ئەڵێن ئاگاتان لێ بێ ها کاتی شاشە و شت لە سەروسی 60 بەکاری نێن بۆ پۆزی مۆبایل ئەی سووتێنێ ها گڵی توشتی تایە ئایزان 5 دقیقەیمەوە ئیتریان بۆ هەشکە وەرە بابە من چوزانم خۆ کۆینە و بەرزە بێتەوە نزمە بێتەوانم کاک ئەحمەدە سۆز بۆ 100 ستارەپ تەکسی چلنەوە ئەکڕم بۆ ئەمەنگەس تۆ بڵێ ببێ باشە کاکەڵێ و 100 ستارە و تێگرمەوە کەشم لە FPS چیوە گۆڕم فول ماسفا دەگوم نێرە بۆ پێشبزانی خەلە لەکوێیە چی هەیە بۆ ئایفۆنی 4 دوای واز لە ئایفۆن وشت بێنن برد و تامرێ ئالله پێش شازای خۆ جینی خۆ جینی نوێ سعری چۆنە بێ وڵی تر لە کۆشتانەی کە پێم وتن ئەبێ شتێ بکەن 3000 نەشکێت منافەسی کارتی شاشەی دەستی دووش بکەن بەسەرم تۆڵی نەفەرمانتیا بێت سینەوەی تی ئای بەکاربێنێ بە پۆزی مۆبایل وەڵا حەقی دێر لەو نەفەرە بیت نییە خۆقای چیەگەویتت کابرا حەزی لێو والله باشەکە کارەبا زۆر سەرف بکات ئەوە زۆر گەرم ئەبێ وایە وەکە گەرمیش بوو ئەو پیسە کراش زۆر ئەکات و خاڵ ئەبێتەوە نەخێوان نییە کە کارەبای زۆر سەرف کرد وایە زۆر گەرمە بێ بەڵام کە گەرم بووە گەر لە حەدی خۆیان بێ پەیوەندی بە کراشەوە نییە کاکە ڕاوێ دەستخۆش بۆ 100 ستار باوەکەم لاپتۆپ مێشانسەستیای لەسەر پاوەر پلانی تیان نییە کێشەیە ئەوە نەبا بە کێشەی نییە بەکاری بێنە بە دڵی خۆت هایپەرێکسی کواد ئێس بۆچی لە OBS لە کاتی ڕێکۆرد دەنگم دەداتەوانی وەک بڵێ لە حەمامم لە ڤیدیۆی تۆ چەندم کردووەک هی تۆم لێ کردیە یان کێشەیەکت لێیان بەغەڵەت کردوتە کڵایف کردوانێ ئەوە بۆ لاوبرد مرد و مرێ وڵایڤەکەینەوە جارێ نازانم زۆر هیلاکم بەڕاستی تازە خێرات چوون بۆ جیم و هاتمانێ بۆ ئێوەتم بە بزانین بێکەوانی ئەنڤیدیا قۆڵمان نابڕێ ئەسە کەڵێ کە ئێستا ئەنڤیدیا نەماوە بۆ چی کە ئێڤیجی نەماوە بۆ چی چ مارکێکی تر باشترێک ئەسوس MSI وڵا لە خۆتانم لای بەخێر بێن بەتەمای جەنی نوێ بکڕێ ئەگەر زۆریش باش نەبێت من وەکو خۆم چونکە ئێمە لایڤ شتەکەینەوانێ ئەمێ بتوانم بە بەرزترین کواڵیتی بۆتان لایڤ بکەمەوانێ
بۆیە ئەگەر زۆر باشیش نەبێ ئێمە هەرە بێ بیکڕین بەس دڵنیام لەوەی کە زۆر باشە بێ بەڵام ئیتر ناڵێم کێشەکە بەس باشی نییە کارەبایە گەرمیە ئەو شتانەش هەمووی مشکیلن ئایناینی 1290ەکەی ئەندەرڤۆڵتجم کردیە بۆی لەبەر تەمپریچەر کاردانەوەی نەگەتیڤی دەبێت لە پێرفۆرمانس بۆ پێرفۆرمانس لەوانەیە تۆزێ خاتر بێ بەڵام وەکو کێشە و مەشاکیل ناکێشەی نییە کڵاو کردەوە خەتم خلاص و چوم 40,000 بە ئەنتەرنێت پڕ کردەوە قەیناکە ئەوی خەرە وێ چلەکەی زەرەر کردووە باوکەنە ڕۆ شتی تێگەوە باسی کۆسڵ مەگەن تخوا باسی کۆسڵ مۆبایل مەکرد ئەمە چی ئەم هەموو کۆمپانیایانە سپۆنسەریان کردووە سپۆنسەری دایمن ئەنڤیدیا پارێک بێنێ Computing is advancing at incredible speeds. کۆمپیوتەر زۆر زۆر بە خێرایی بەرەو پێشەوە ئەڕۆ is accelerated computing and its fuel is AI. لە هەمووشی مهمتر We will ئایە show you new advances in ئەمڕۆ NVIDIA شتی RTX, تازەتان شان ئەین NVIDIA AI, and NVIDIA Omniverse. لە هەر سێ How these بوارەکەیە platforms propel new breakthroughs in AI, new applications of AI, and the ئەڵێ next wave of بزەڕوترین شت AI ئەی for ئایە science یعنی and شتێک industry. کۆمپیوتەر بیکاسە بۆ نمونە ئەنڤیدیا We will announce DLSS new chips that AI power these بەکار new ئەهێنن applications. And for the first time, cloud services to extend the reach of NVIDIA platforms. یاددارم دەنگشت I مەزبوط want بێ to thank all the sponsors, partners, researchers, developers, بزانین and باسی چی customers ئەکەن لە who ئایەکانە join us to make this event amazing. Welcome to GTC. بەخێر بێن I بۆ want to show you GTC something amazing. مێشتێکی زۆر باشتان Racer پیشان بم X is a fully interactive simulation. مە سیمولیشنێکە لەگەڵ بە NVIDIA Omniverse دروست Racer کراوە X is physically simulated. The lighting, reflections, and refractions are ray traced. ئەمەی ئەی Nothing is بینن pre-rendered ڕاستە و and baked خۆیە in. The parts کات and شاشە joints of the بەکارێن cars are individually modeled. ئەم Their مۆدڵانە physical هەمووی مۆدێلی properties جیاوازن affect driving dynamics. Things in the environment are not ئەڵێ static ئەم props, شتانە but هیچی rigid body, ستاتیک نین cloth, and هەمووی fluid فیزیکەڵن simulations. یعنی توانی بیان جوڵێنی بە شازێکی Smoke, ڕاستەوخۆ fire, and dust ڕاستەوخۆ are سەیرێکی volumetric وەکو ڤیددیوەک نییە ڤیددیو بێ ڕێندەر کرابێ Racer X is a simulation. ئەڵێ ئەمە هەمووی Future سیمولیشنێکە games will not have pre-baked worlds. مستقبل لە Future games مستقبلە will be simulations. یاریەکان هەم یادم بە شازی Racer لەمانە X سیمولیشن is نەبن running on one ئەڵێ ئەمە یەک single GPU GPU. بەکاری لەسەر یەک GPU ڕەن بوو ئەم هەموو شتێکی بینن ئەمانە هەمووی فیزیکی ینی پەنجەی تێوە بەیەکەونە سەر لە یاریشتا زۆر زار ئەو شتانەی کە دەستی تێەوەی زۆربەی ستاتیکە لە شوێنی خۆیەتی بۆ نمونە کورسی و مێزەکە جاریان کورسیەکە ستاتیک نییە مێزەکە ستاتیکە
فیزیایی هەیە فیزیکسی هەیە ئەژداوی لیگۆی سوودان نەکەی کات شاشەکە کراشەکات ئەوە کراشی نەکە سێری و هەموو دیتێڵانە بۆیان کردەوە بەڵام ئەمە بەم هەموو پێشکەوتنی خۆیەوان هێشتا ئەزانی چی کرماوە کرێ ئەزانی چی چێ و ڕێی ترێسینگ و ڕفلەکشن و شتانە جارەبیان بەچای خۆت ئەم مۆدڵانە هەمویان ئیفێکتیان بۆ دروست کرد کە پایەکەی بەرکە و مەسەلەن یان کە سووتانە یان کە برژانە ئەم شتانە چیان دێ مۆدڵەکان چیان دێت ئەوانەش هەمووی شتی ترن Let me tell you how we did it. We زانیت چۆن کردمان introduced the programmable shading GPU nearly a quarter of a century ago. GPUs revolutionized 3D graphics and created a medium with an infinite palette for جارە artists. بەشان و باڵیاڵێ At SIGGRAPH 2018, we launched NVIDIA هەل 2018 RTX a مان new خستە GPU بازاڕەوانێ architecture that extended شێوازێک programmable shaders with two new شەیدەرەکان processors. RT cores لەگەڵ ئارتی accelerate کۆرەکانە real-time هەمووی ray بێکەوە tracing. بەکاری ئەمانە هەمووی کۆری گیان جیان Process matrix ساوی پرۆسەسەری operations بچووکی بۆ بکەن central to deep ئەسە learning. کات شاشەکە کە هەمویان پێکەوە ئیشەکەن opened a new بۆ ئەوەی frontier for computer RTX scientists. شێوازی لایتینگە ڕاستەوخۆ بچێت ناوی New ئەلکترۆنیەکانە algorithms have appeared. A new era of RTX neural rendering has started. Today, we're announcing Ada Lovelace. هەر بەخامە our لەڤڵەیسە third generation ژەنەرێشنی سێمی RTX. RTX واتە RTX 4000 One Ada GPU powers ئەڵێ Racer X. ڕێسەر ئەکسەوەی کەسە بینیمان یەک This کات شاشە ئیشی بەوا generation is کرد named after mathematician Ada Lovelace, لە دوای ئەم who is often عالمانە regarded ناودراوە as the world's first computer programmer. کە پێڵێن یەکەم پرۆگرامەری دنیا Worked closely with TSMC لەگەڵ TSMC ئیشان کردووە بۆ ئەوەی پرۆسی 4 نانۆمیتەر دروستکەن یەکەم جاریانە 76 بلیۆن ترانزستەری تایە لە سا هەفتە زیاتر کوداکۆری تیام غاڕەنەتەن بە جەنەرێشنی سێم هەموو ئەو جۆرە کۆرانی کەسە باسمان کرد RTX کە و شەی دەرەکە هەمویان بەرەو پێشچوون ترین مولتیپرۆسەسەرێکی تیاتنەوە دووقاتی جەنەرێشنی پێشوودر includes a major new technology called shader تەکنۆلۆژیاکی تازەی تیا پێڵێن ئەوە reordering, which reschedules work کە لە on کاتی the لایڤە fly, لەگەڵ ئیشی giving خۆیە a 2 to 3 times speed up for ray tracing. ئیشەکانیان پێڵێک بەو شێوازەش دوو بۆ سێ قات ڕێیترێسین خێراگە As out of order execution was for CPUs. ئەڵێ بە هەمان شێوەی ئەو پڕۆژەی تر کە چەند گرنگ بوو بۆ پرۆسەسەر ئەمەش وەنە گرنگە بۆ کاتی شاشە And two important new hardware units. A new opacity micromap engine speeds up ray tracing of alpha test geometry by a factor of 2 times. ئەمە And چی a هەمووی دوو new قات و سێ قات micromesh بووە engine which increases geometric richness without the BVH build and storage cost. And third, a new tensor core with the Hopper FP8 transformer engine and 1.4 لە پێتافلۆپی چاکمان بۆدانە tensor processing. Raw ray tracing horsepower is not enough to ensure high frame rates. ئەڵێ هەموو ئەمانە ئەو ناگەن is کە فریمی notoriously hard to باش parallelize بگێنن because ڕێیترێسینگ rays زۆر bounce قورسە in every direction and intersect surfaces of various types. یەک لایت لە دەلاوانێ GPUs are highly شەو parallel قایاتەوانێ and most efficient when processing similar work at the same time. Ray tracing workloads lead to different threads processing different shaders or accessing memory. شێوازی that is ڕێیترێسینگ hard to زۆر قورسە لەسەر coalesce کارتی or شاشە cache. Shader execution بەڵام بە بۆنەی reordering, شەیدەر SCR, ئەکسیکیوشن ڕێندەرینگ improves ئەوانێ execution و efficiency ئاکات کاتی by شاش ئەها سەیریکە ها چۆن rescheduling ڕێکی خات و workloads ئەنجا بە ڕێکی on the ئێنێرێ fly ئەوە بەستیوێ to better داتاکانە utilize the GPU لە resources. کاتی شاشە لەوەیە زۆر باشە کە We're داتا seeing بە تەنیش up to یەکەوە 2 to یعنی 3 لە times هەما کاتا increase in ray پارالەڵ tracing and 25% ئیشی لەسەر in کات overall لە game کچیان لە یاو performance. دوان لە یاو یەکدان لە یاو Like accelerated computing, computer graphics is a full stack challenge. Breakthroughs require innovation in architecture and design, as well as algorithms. For example,
NVIDIA's RTX GI uses ray tracing to do real-time multi-bounce indirect lighting. RTX DI uses ray tracing to do direct illumination from millions of lights, casting shadows from all lights. RTX DI is used for immersive surfaces, such as billboards, TV screens, neon tubes. NVIDIA real-time denoisers is a spatial temporal denoising technique that takes an incomplete ray-traced image and infers the ground truth, reducing the number of DLSS, deep learning super resolution, is one of our greatest achievements. Ray tracing requires insane amounts of computation. Each frame of a CGI movie takes hours to render. مثلا فيلمێکی ئەنیمەشن کەی بینیت هەنەها سەعاتی پێچێت بۆ یەک فریم بەڵام بەبوونی ڕێی تریسینگ ئەوانەیە ئەتوانی یاری پێ بکەی نەک چاوەڕێکی چەند سەعاتی بۆ ئەوەی یەک فرێمی 24 فرێمی بینیت هەر سانەیەک 24 فرێمە. But even with RT cores, frame rates were too low for games. We needed ئەڵە پێویستیمان بە شێوازێکی تر بوو کە بتوانین ڕێی تریسینگ deep learning. کێرا بکەین FPS کەم بوو بەبوونەی DLSS ئەوانە کە ئایە بەکارهێنێ ئازیزان ڕیزولوشنێکی نزمتر بەکارهێنێ لۆدێکی کەمتر لەسەر کارتی شاشەکە بەڵام ڕستێکی جوانتریشە لەسەر شاشەکە بۆ تۆ. A high resolution current frame. The AI model is trained to predict an ultra high resolution 16K reference image. The difference between the predicted and reference image is used to train the neural network. آخر ئەم ئایا ئیشی ئەوەیە ڕستمەکەت بۆ گەورەکات و پیکسڵەون بۆکانە بۆ پڕکاتەوە ئەوە زۆر قورسە لەسەر ئەوەی پیکسڵێکی جوانت باتێ لە ماوەیەکی کەمە کە ڕستمەکەت بۆ تێک نەیە. ئێستا DLSS سێیان entirely new frames rather than just pixels. DLSS 3 has 4 components. DLSS ئەڵێ پیکسڵەکانتان بۆ پڕ ناکەینەوە هەر ڕستمێکی تازەتان ئێنی و بۆ خۆتان سەیری لە 6 فرێمەوە چوە سەر 100 FPS بەس بە DLSS super low latency pipeline. DLSS 3 processes the new frame and the prior frame to discover how the scene is changing. ئەڵێ سەیری باشە ئەو بزانن کە هەموو ڕستمێک هەموو سانەیەک ئەگەر حسابی ئەو بکەیت لە ڕۆیشتنە 24 فریم بێت ئەم چی ئەگات ئەو 24 ڕستمە سەیری ڕستمی یەکەم و سێمەکات و دووەم دروست ئەگات ئەڵێ بزانن لەو دوانەیە لە چیەوە چۆتە سەر چی بەو شێوازە DLSS ئەتوانێت ئەو هەموو FPS زیاد بکات ڕێگە ئايات FPS بە بۆنەی 4 قات و یان 3 قاتەوانێ خێراگات. It benefits both GPU and CPU limited games. For CPU limited games like physics heavy or large world games, ئەو یاریانەی کە CPU کە خاوترێکن بۆی to render the game at a much higher frame rate. ئەڵێ DLSS فرێمەکانت زۆر لەوە زیاتر ئەکات. ئەگەر CPUەکە شت خاو بێ DLSS یارمەتی پرۆسەسەرەکەش ئەیات کە فریمی زیاتر باتێ. ئەڵای ئەو قسانەی ئەیکە ئەزانی چی؟ ئەمە سایبەرپانکی 2077 بە DLSS سێوانە RTX ئۆفە RTX ئۆنە بە DLSS سێوانە لە 20 فرێمەوانە هاتۆ دەسەرنەوە 6 فرێم. Pushing the state-of-the-art graphics into the future takes an incredible amount of computational horsepower. هەزێکی زۆر زۆری ئەوە کە quality ئەوە بەرز بێتەوانە. 600 ray tracing calculations for every باوکەنە ڕۆ 600 calculating 600 That's a 16 times increase from the بودێگەی چیە لە تەپڵی سەرتان بەم 600 years ago. حساباتەکە بۆ هەر پیکسڵێ لەناو ئەو شاشەیە بەس بۆی ڕێی تریسینگەکە بزانێت چی ئەکا لەوێ. Have not increased at that rate. That's the power of RTX. We can deliver a 16 times increase in 4 years with artificial intelligence. Most are predicted. Let's enjoy Microsoft Flight Simulator. ئەمەش Microsoft Flight Simulator کە پرۆسێسەر زۆر ناتوانێت لەگەڵ یا بڕوا لەبەر ئەوەی فیزیکسی زۆرتیایە. CPU limitedە یعنی پرۆسەسەرەکە توانای ئەوەی نییە لەگەڵ کارتی شاشەکە تا بڕوا. Flight Sim's 40th با بزانین بە بۆنەی DLSS ئەوانێ Flight Simulator بە فریم چەنە؟ ئەڵێ زۆر سافێ باشە چەنە؟ ئێستا فریم بۆ نانووسن کاکە دەبینووسن
DLSS اوكي باوکەنە ڕۆ لە 50 بۆ 100 بەبێ DLSS بە DLSS سێوارێ بەڵام من زۆر ئیمانم بە DLSS نییە ها ئەمە زۆر باسی DLSS ئەکەم بزانین بەبێ ئەمە چەند خێراترە I'm thrilled to announce Portal RTX announce ئەگەم چییە شتە NVIDIA Lightspeed Studios used Omniverse to remaster پۆرتاڵیان ریماستەر کردوتەوانێ بە ڕێی ترێسینگەوانێ Portal was developed by Valve لە 2007 یاریەکە ڕێلیز کراوە سەر ریماستەریان کردوتەوانێ ئادێڵێ چییە Game of the Year and exhibited at the Smithsonian. Portal RTX is both nostalgic and futuristic. ئەڵێ هەم بۆ وەکو نۆستاڵژیایەکە بۆ جەماعەتێکی کە کردویانە هەم مستەقبەلانەشە ئەمە یاریێکی زۆر بەناوبانگ و زۆر سەرکەوت و بە RTX-ەوە ریماستەریان کردوتەوانێ کەسی تیا پۆرتەڵی کردبێ طبعا کواڵیتی لایڤەکەیان زۆر ناشرینە بەسەوە دوای بە ڤیدیۆ بڵایەکە نەوانێ بۆ خۆدا چلنەوەی بکڕن بۆ یاریێکی 2007 بە RTX-ەوە بکەن گوشتان چییە؟ باشە گاوێ خۆی شێت کردووە بە DLC بە فریەت مۆدێکە بە ئۆمنیڤەرسانێ دروستیان کردو لە مۆدینگ زۆر گرنگە بۆ یاریەکان هەمووان نۆکو دروستکەرێکوان ملیۆنەها مۆدەر هەن ملیۆنەها مۆد داونلۆد کراون ساڵانە ئەڵێ نۆ لە باشترین یاریەکانی کۆمپێتیتیڤ بە بۆنی مۆدانە دروست کراوە ئۆمنیڤەرسێکمان دروست کردووە RTX ریمیکس بۆ گەیم مۆدەرەکان باوکەنە ڕۆ یاریەکە دەست پێ بکە و هەڵیێرە ناو ئەمە ئەلدەر سکرۆڵسە کۆنەکەی بێتلێزدایە باوکەنە ڕۆ سەیری AI چی لێ کردووە ئەمە بەس قستێتە ناو بەرنامەکە و AI جوانتری کردو تێکسچەرەکان سەیریگەن ئەمە بەس AIەکە ئەیگا can then be used to enhance the game assets. When done, export the RTX mod pack and play the game. mod packەکە دەرکە بیخەرە ناو یاریەکە بان باوکەنە ڕۆ یاری 2000 و چەنە ئەوە 2001 بەس AI قۆڕی دنیا RTX Remix is incredible tech. لە RTX Remix تەکنۆلۆژیایەکی زۆر تازە و باشترین مۆدوڵە تا ئێستا دروستکراوە لە دوای ئایداڵانس دوای کات چاشەکەمان ڕیلیز کرد هەردوویان ئەڤێڵەبڵەکەن بۆ خەڵک بەکاری بێنە لە هەموو کۆرەکان بەکارهێنێ بۆ ئەوی بتوانێت ئەوە دروست بکات over the Ampere generation and the performance تواناکەی بێحەد زۆرترێکە لە جیلی 3000 times faster and it's 4 ئەڵێ times دوو هێندەی ئەیدا 4000ەکان دوو قاتی 3000ەکان خێراترێکن بەعام 4 قاتیش خێراترێکن لە یاری ڕێی ترێسینگەکانە لە هەمان ئەو پاوەرە لە هەمان ئەو کارەبایی کە جیلی 3000ەکان ئەوە چییە بەزیەتی دوو قات خێراترە 4 قات لە ڕێی ترێسینگە لە هەمان کارە باشە Today we're announcing our highly anticipated NVIDIA AIDA Lovelace GPU, the GeForce RTX 4090. NVIDIA engineers push technologies on every front. $1600 with shader execution reordering. دو قات بۆ 4 قات خێراترێکە لە سینەوەتی ئای 12 بەردەست ئەبێت $1600 بە حسابی خۆیان and a pixel processing 300 tops
optical flow accelerator for DLSS 3. Overall, 4 times more processing throughput. Compared to the world's reigning GPU champion, the هذا مقارنة 3090 بەهێزترین Ti کارتی شاشەی دنیاکە سینەوەیەتی ئایا 4090 is چلنەوە 2 دووقات times خێراترێکە faster on Microsoft Flight Simulator, فلایت سیمولیتر 3 times faster سێقات on Portal خێراترێکە لە RTX, پۆرتەڵ RTX and 4 times چوار قاتیش faster خێراترێکە لە on ڕێسەر Racer X. X. The GeForce RTX ئەوەش چلنەوەی 4090, ئەو شتە زلێ the new heavyweight champ, ئەم is شتە زلە $1599. بای 1600 دلارە Available October 12th. دەی The دوانزەی GeForce دەبەردەست ئەبێت RTX 4080 چل comes in هەشتا 16 gigabyte and 12 gigabyte versions. 12 گیگابایت و 16 گیگابایت ڤێرژنی هەیە 16 گیگابایتەکەی بای 1200 دلارە 3080 Ti ئەڵێ دووقات بۆ چوار قاتی 3080 Ti خێراترێکە starts at چل هەشتا 899. The Ah, best 12 گیگاکەی لە gaming 900 دلار platform دەست in the پێکات. world just got better. Our 30 series starting at 3000 36 لە 329 دلارەوە دەست پێکات. serving mainstream gamers. ئۆکەی RTX 4090 and چلنەوە RTX 4080 لەگەڵ چل GPUs هەشتا starting at 899 لە 800 deliver the نەوانێ ultimate performance to enthusiasts. بۆ ئەوانەی کە The باشترینیانێت Ada Lovelace generation advances all 3 RTX processors, the engines of neural rendering. Ada is a quantum leap for gamers and والله paves the برا way شد for بو عزيزان. creators of fully simulated worlds شەد بوو like Omniverse. ئازدی شەدە بوو بەس کێشەکە تۆزە سعرەکانە بەو سعرانە دەستمان کەوێ زۆر زۆر باشە بەس ئایا دەستمان ئەکەوێ حاسیبە دەرەکەین پەلەتان نەبێت وەش ئەو مۆدینگ وشتە ئازیزانەزانی یعنی چی؟ یعنی هەرچی یاری ناشری نەتوانی بیکەیتەوەن بەجدی بازێکی گەورە بوو بە پێی قسەکانی خۆیان بێت جارێکە ئەوە ماوە یا ڕیلیز بێت و تاقیکەین و بزانین وایە یان نا بەس بە پێی ئەو شتانی باسییان کرد بەجددی 4000 شتن پێسە بێن و ئیشم پێ نەکردە یا برد و برێ پارەی کەیسەکە و بەس پارەی گازی شاشەکەی چی ئەکڕی ئەبرۆ دەی وڵاتی سێمانێت ئای فۆڵاتە کۆدەکان بیکە ئاوا بەمۆ تازەی کەنەوانێ DLSS تەنها بەردەستەی بۆ RTX 4000 DLSS 3 بەڵێ بەس بەردەستەی بۆ RTX 4000 ئەڵی ئافرە ئێستا چینەوە سەر سعرەکانیش تۆزە حسابات دەکەین ئەگەر تانێ بڵدێ بکەن بەوانەوە چەند ئەکەوێت ئەمانە توانای هەشکەیان ئەبێ وەکو پلەی پێنج دەیەوێت تعلیقایە ئەومە دووشتە بەس بۆ RTX 4000 ئەویان جارێکە نازانم باسی ئەوەی نەکرد نازانم ئەگەر مۆدەرەکان بتوان ئەو بەکار بێن و بڵاوی کەنەوانی ئەگەر RTX 4000 شنە بتوانین بەکاری بێنی The next evolution of the internet, called the Metaverse, ئەمە will be Omniverse extended with 3D. ئەڵێ مەتاڤەرسی کە خەڵک باسیەکات ئەچێتە ناو بەشێکی 3Dەوانێ described in HTML and viewed through a browser. The Metaverse, the 3D internet, connects virtual 3D worlds described in USD and viewed through a simulation engine. Omniverse is a platform for building and operating Omniverse بۆ ئەو بەکارێک کە مێڵتا مێتاڤێرسی پێ دروستکەن wherever digital and physical worlds لە هەموو ئەو شوێنانەی کە One of the most شتی فیزیکی essential خۆمان uses ئەەکەن of بە Omniverse دیجیتاڵی is robotics, the next wave of AI, where AI interacts with the physical world. ئازیزان ئەمە ڕێکی نەگەی و دروست کراوەتەوانێ Omniverse is like ئەیبینن nothing ever built. Omniverse is a real-time, large-scale 3D database. It is باوکانە a ڕۆ shared ئەمە 3D مهمە world. Omniverse is a network built on USD. ئەنجا ئەو کاتە کێشەی مۆدڵ شتە هیچ کەس نایمێنێت هەرچی مۆدڵە لە یا دەستەکەوێت و دابەزێنێت و یارێک و دروستکە You تاڵ can write applications that run on Omniverse. These applications
are like portals into the Omniverse virtual world. Omniverse بخوا ڕقا بەسەرمانە. And View for collaboration, Replicator for synthetic data generation, and Isaacell and DriveSim for digital. مێتافێرس دێ باسەکرێت بە حساب فێسبوک We خەریکێتی. are releasing a major update to Omniverse. ئەپدێتێکی گەورە بەڕێوە بۆ Omniverse. GPUs with a giant leap in ray tracing and large scene performance. سەپۆرتی جەنریشن 4000ەکان. Based and diffusion model based neural rendering دڵی تر بۆ ئەوەی کە بتوانن Omnigraph is a مۆدڵی graphic جوانتر execution دروستکەن. engine to procedurally control behavior, motion, and action. خۆ هەیە لەوە پێش کۆنە بەڵام باسی ئەپدەیتەکانەکات کە تۆ شتەکان چەند بە خێراترە توانی بکەیت. New Cloud XR for ADA's amazing ray tracing in VR. The world's first sim-ready asset library for synthetic data generation and digital simulations. One of the most popular applications of Omniverse is Replicator, which is used to generate synthetic data to train self-driving cars, robots, and all kinds of computer vision models. Omniverse JT connector. This is big. The industry standard language of product lifecycle management and the interoperability format of CAD systems like NX, Creo, CATIA, and Inventor. The JT connector opens the industrial and manufacturing worlds to Omniverse. Omniverse is an enterprise platform that is useful from the beginning of design and styling through engineering and manufacturing, marketing to operations, the entire product lifecycle. At the core of making movies or games, building cars or any consumer product, or building and operating factories and warehouses is a super complex 3D pipeline. Let's take a look at the creative and design process. Many specialized tools are used by expert designers, artists, organizations, passing work around. چەند بەرنامێ بەکار بێت هەموو شتەکان داتاکان جیاوازن بەرنامەکان جیاوازن ئەوێ بێکۆ ئیشکەن. Can use 5 to 7 tools. Each specializes in a certain aspect of the workflow, such as modeling, rigging, animation, or simulations. DNEG, an award-winning visual effects and animation studio, uses Autodesk Maya, Side Effects Houdini, ئەمە هەموو ئەو بەرنامانە بەکاریان 3D, and Foundry New بۆ ئەوەی in their workflow. ڤیژوەڵ ئیفێکتێکی جوان Just as ببینین the ئێمە. internet connects websites, ئەڵێ چۆن ئاوا Omniverse ئینتەرنێت connects وەبسایتەکان 3D پێکەوە worlds. ئەبەستێت ئۆمنیڤەرسیش ئاوا Omniverse lets بەرنامەکان بێکەوە DNEG's ئەبەستێنێت. creators bring in data from different ئەتوان لە tools بەرنامەی in their جیاوازەوە full داتاکانیان fidelity بێنن and بەبێ ئەوەی collaborate کواڵیتی لە دەستبن interactively بەیەکیشەوە in a ئیشەکەن shared Omniverse world. لەنا ئۆمنیڤەرسە Teams can create a جیهانەکە. custom 3D pipeline to orchestrate and manage the complex workflow باشە using چاوەکەم simple out-of-the-box Omniverse tools. باشە These چاوەکەم Omniverse capabilities are valuable to nearly every industry. NVIDIA Racer X was created by 30 artists using 11 tools, collaborating across 12 time zones, and done in only 3 months. The team used Omniverse to connect and collaborate and create a custom 3D pipeline بەرنامەکان to بێکۆتوانن ئیشکەن. orchestrate and manage their work. ئێستا بەدڵتەیانە بەدڵ بە زۆرم بەدڵە بەڵام شت هەیە ئەبێ باسی بین. Commonly uses apps like Revit, Rhino, SketchUp, ArchiCAD, and 3ds Max. KPF, an award-winning architectural design ئەمانە ئەو کۆمپانیانن کاڵن architects, زۆر بەناوبانگن designers, لە and دروستکردنی clients in Omniverse. لە شتی هەندەسی دروستکردن و دیزاین و ئەوانە ئەڵێ ئەمانە بەکارەهێنن Photorealistically rendered هەموو ئەو models. بەرنامە جیاوازانە Auto and بەکارەهێنن و other بێکۆ physical ڕەبتێگەن. product makers commonly use Siemens, Autodesk, ANSYS, and PTC tools. GM is creating a digital twin of their Michigan design studio in Omniverse, where designers engineers, and marketers can collaborate. Omniverse gives them a single source of truth that is physically simulated and faithfully rendered. جاوب دەبێ ماگانە 50,000 بەس بدەینە مۆلیدا. Used to design, والله تر build, توت and پارەی ئەوە operate هەبێ things in a 50 ڕقەی بە کۆمپیوتەرێ پارەی ئەوە شەیە 50,000 بێ مۆلیدا بردوو برێ. Everything made will have a digital twin. بڵێ هەموو شتێکە دروستمان کرد لە مۆدا دوانەیەکی هەیە لە دنیا دیجیتاڵەکەیە. No physical product operated by software can be deployed in large numbers without testing the software on its digital twin. Let me give you some examples. Telcos will deploy millions of 5G microcells and towers over the next 5 years, optimizing the placement and operations of new and existing cells and towers
can save باسیەوە کە چۆن billions 5G for the تاوەرەکان $2 دروست دەکەن trillion telecom industry. پارێکی زۆر Charter, سەرفەکەن لەم a دروستکردنەوە $50 billion telecommunications provider, and Heavy AI, a super cool کۆمپانیایانە interactive data analytics platform company, Omniverse are بەکار using ئەهێنن Omniverse to create بۆ digital ئەوەی twins بزانن of their 4 کە and ئەو 5G ڕادارەیانە networks دایانناوە of لە metro and شوێنی باشا nationwide دایاناوە پاریان scales. سەرف نەکردووە هەروە Heavy AI uses Omniverse to combine multi-billion point LiDAR scans, satellite imagery, buildings, trees, and surroundings, and their RF propagation model to simulate the performance of Charter's radio network in ئەمە ڕێک real time. ئەوەکو ئەوە وایە کە کۆمپانیاکە چوو بێ لە Is تاوانەکەی one of دانا the بۆ تو world's تستی کرد largest بێت home improvement retailers, with ئێگەن over 2,000 stores and 300,000 retail associates. باوکەن ڕڵێت Lowe's is using Omniverse to design, build, and operate digital twins of their stores. لە ڕێکە چن کۆمپانیەکانی خۆیان دروستەکەن و لە دیجیتاڵەکە لەیە ئیشی لەسەرەکەن چۆن And with the باشترینە amazing Magic ئەنجا دوای 2 ئەو ئەچن headset خۆیان فیزیکاڵی خەریکە connected بن to Omniverse, associates can enter a ئەشتوانن mixed ئاواسوتێ physical لە چاوکە and ئەنجابڕێتە Omniverse ئێوانێ world هەموو معلوماتەکان to بە شازی explore دیجیتاڵی new پێ بڵێ store designs. The $300 billion global railroad market helps move the world, a critical part of the بەش global باسی supply chain. قیتارەکە کە کوردستان ناگرێتەوە Deutsche Bahn, the national railway company of کۆمپانیایەکی Germany, ئەڵمانیەمە uses Omniverse to build and operate a digital twin Digital of twinێکی بۆ خۆی دروست 5,700 کردووە. stations and 33,000 kilometers of ستیشنە track. Omniverse is also used to train AI models that can continuously monitor the railways and trains and recognize hazards and situations ئەڵێ هەموو ئەم that can شتانە affect ئەتوانی network بدۆزیتەوانێ operations. Deutsche Bahn expects to increase capacity and efficiency of the railway والحاصل and ئەمە reduce its carbon footprint پێ without دەڵێ building new tracks. شێوازە دیجیتاڵەکە Each of بەکار these ئەهێنن بۆ stories ئەوەی are پێش amazing. ئەوەی پارە Be sure to بەفیڕۆبن check out their videos on the NVIDIA homepage. بزانن There چییە are بێ و چی many نابێ great ئەنجا ئاچن examples پارەکە how سەرفەکەن companies use Omniverse to create digital twins of factories, logistics warehouses, automated manufacturing lines, and industrial plants. بۆ Let's مەسەلەی take a سکیۆریتی look. زۆر میێکورە بۆ هەموو شتێ مهمە بۆ هەموو شتێ بەبنەی کڕم زۆرم پێویستە بەس لای کورگازێک کڕم چکە سیقام نیە جگەل لە کورگاست بە نەبێ با بێتەوە بە قسەیە بێت ئەم ئونیڤەرسە جیان ئەگاتە ماینکرافت وەڵاهی پەلەوت پەلەتان نەبێت یعنی ئەم پێشکەوتنانە زۆر زۆرن زۆر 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 زۆرن ڤیدیۆکە پەڕێ نەتوانی ڤیدیۆ نیە چاوەکم لایڤە شتێکی زۆر زەخمیان دروست کردووە خاص لەو مەگا پرۆجێکتەکان بەس باوەڕ ناکەم ئەوها بە وردی دیتێڵ و معلوماتی بداتێ ئاخر ئەمە کۆمپانیاکە خۆی خەریکێ بێ خۆی ڤیدیا بووی ناکات Connections to Omniverse are growing fast. There هەچی are کۆمپانیاکانە already خەریکن ئێستا 150 connectors to Omniverse. 150 کۆمپانیای گەورە و زەبەلا ڕەبتی ئۆمنیڤەرس used by the بوونەتەوانێ world's $100 trillion industries. هەمووی ئیندەستریەکانن These کە بە connectors سەدەها تریلیۆن open دۆلاری تیا Omniverse to سەرف کراوە companies that span the largest industries, from retail, transportation, telecommunications, manufacturing, media and entertainment, consumer and luxury goods, to supply chain and logistics. Here are some examples of companies who are using Omniverse to connect their teams, visualize their data in full fidelity, دڵکوتی باسی گەیشتە نەگەشتن باشیان خراپەدەمەکە نستاچینە سەر بەشی کارتی شاشەی کە پەیوەندی بە ئێمەوە هەیە Omniverse is a new computing platform and requires a new ئەچینە سەر computer ئەو system. باسی هەموو یەکەین بەس There بزانین are جارێکە three هەر بەعام elements to the ئەنڤیدیا Omniverse بەتەمای computer. چیترە RTX computers for creators, designers, and engineers.
OVX servers to host connections to the Nucleus database and run virtual world simulations. ئەو کانەڵ سێرڤەرانە And third, بەخۆن. the NVIDIA GDN, portals into the Omniverse. Through GeForce Now, we've built a global GDN, a graphics delivery network that reaches 100 regions with super fast and responsive RTX graphics. Whereas a content delivery network, or CDN, allows internet video to be streamed efficiently. NVIDIA GDN can stream interactive graphics efficiently. Between NVIDIA RTX PCs, NVIDIA GPUs in the cloud, and NVIDIA GDN, we can build an Omniverse computer that covers the planet. Let me show you how Rimac, a hypercar and advanced EV platform company, uses Omniverse to connect their design, engineering, and marketing pipelines to create the amazing Navera. Rimac designs on RTX workstations and publishes the Omniverse-based car configurator application to run on NVIDIA GDN, which is then streamed to be enjoyed on any device. بە کورتێگەی خۆمان ئەمەی کە باسی کرد شتێکی مهم بوو. چۆن ئینتەرنێت هەیە کۆمپیوتەرەکان بێگەوە ڕەبتە بن ئینتەرنێت دروستەکەن ئاواشاڵێت ئەو کارتی شاشانەی ئینڤیدیا لە ڕێی جیفۆرس ئەکسپیرینسەوە هەمویان بێگەوە ڕەبتە بن کارتی شاشەکانی RTX Omniverse لەگەڵ سێرڤەرەکانیان هەمووی بێگەوە ڕەبتە بن و ئەتوانن بە شێوازێکی 3D و ئەپلیکیشن و ئینتراکتیڤ بتوانی دەستکاری بکەی ڕەبت ئەبن بێکەوانێ و ئەتوانی دەستکاری بکەیت. ڕێگوەکو ئینتەرنێتی کارتی شاشە. Are designed by large teams of uniquely skilled individuals, each using their own specialized tools. Here, designers connect to Omniverse Nucleus Cloud, their shared database engine. With USD workflows, they can aggregate full CAD fidelity datasets from their favorite tools, including Autodesk Alias, Houdini, Adobe Substance 3D Painter, and Omniverse Create. Each designer either works on their individual RTX computers or streams Omniverse apps from OVX servers in the cloud. Once complete, Rimac integrates the ground truth USD model into an advanced real-time configurator and NVIDIA graphics delivery network, a planetary scale network of distributed data centers that stream high-performance, low-latency 3D experiences. ڕێگوەکو نێتفلیکس لە باتی سەیری فلیمکەی ئەچی ئیشی فرێدەکانە ئەگەی $2,000 نایی بە کۆمپیوتەرێ لە ماڵەوانێ ئەچی ئیشی 3D لەسەر کلااو دەگەیت. Rimac fans and consumers are configuring the actual engineering dataset, not a simplified model, in full fidelity with physically accurate materials and real-time RTX ray tracing. This unlocks all possible design permutations without Rimac having to manually render every option as a layer. Omniverse Cloud connects 3D artists, designers, and metaverse viewers at every edge of the planet and delivers the possibility to build and operate advanced 3D internet applications on any device. Today we're announcing NVIDIA Omniverse Cloud, an infrastructure as a service that connects Omniverse applications running in the cloud, on-prem, replicator and farm are also available in the cloud. Farm is a scaling engine for a render farm. Omniverse Cloud, replicator, and farm containers are available on AWS today. We're also offering them as managed services. Sign up today for early access. Robotics is the next wave of AI. Breakthroughs in deep learning has opened the door to creating systems that can perceive their surroundings, plan a sequence of actions, and perform useful tasks. Everything from the way software is developed to how it runs is completely different. چۆنێتی دروستکردنی بەرنامە و چۆنێتی بەکارهێنانی زۆر جیاوازن. ئەبێ پرۆسەرێکی تازەمان دروست کردایە. was the world's first robotics processor designed for deep learning. Since ئەم then, پرۆسەرە تایبەتە بە we've announced a ئیشی giant leap ڕۆبۆتیکس. in performance. The driving force of the increased performance is the simultaneous increase in number کە and پەیوەندی بە resolution of سێنسەرەکانەوە هەیە sensors چۆنێتی داتا وەرگرتن لە سێنسەرەکانەوەوانێ و چی بکە و چی نەکە و ئایەکان چەند بەهێزتر بن و Safety
is the #1 priority in robotics, and it demands diversity نەوتم and شي خەڵکی هەمووی دەوا بۆ خۆی redundancy in وەڵی sensors and algorithms. All of that demands more processing. چۆن نەتفلیکس بازاڕی دیڤیدی وێران کرد ئەمانەش احتیمالە 1,000 TOPS SoC. Today, we're announcing that Atlan is no more and will be replaced by Thor, twice the throughput of Atlan and more than twice the delivered 2024 performance. یەکسەر تۆر دانینە There are یەکسەر 3 big reasons we did یەکسەر بۆ ئێوە Grace, Hopper, ئەمە بە بۆنەی and Ada ئەم Lovelace. پرۆسەسەرانەوانە The توانیان incredible ئەو بازڵ transformer گەورەیە engine بن of Hopper and the fast evolution of vision transformers. گوچی لا فرۆشین کڕیارێ چی بە عیبە گوچی دەیچی گوچی لە پارە ناگەس ئارتێکس پارەگە دەستخۆش بۆ ستارایی نردوتانە ئایزان Instance GPU and Ada is a great opportunity to centralize the car computer, reducing hundreds of dollars of cost. And the CPU of Grace is too amazing to pass up. As all parallel processing algorithms are offloaded and accelerated by our GPU, the remaining workload ئەو شتانەی لە جیهانی tends to be ڕاستی لە سەر ڕاست single-threaded دەرەچێ limited. ئەوەستە چییە؟ Grace has excellent single-threaded performance. So engineers at NVIDIA هێشتا فرۆشتن کە scrambled دوو to هەفتە create ئیشی Thor. کردە The amount of new technology in Thor is insane. Thor can be Right, tu configured kejna in multiple benetane. ways, can dedicate all of its 2,000 TOPS and 2,000 teraflops to an autonomous driving pipeline. Or it can be configured to use a portion for cabin AI and ئەمەش ئەو infotainment. پرۆسەرەیە کە لە ناو سیارەی سمارتا بەکارێت کە باسی ئەوگات چۆن بەرەو پێشیان بردووە و کارە پارێکی زۆر زۆرە بۆ ئەگەڕێتەوانێ و بۆی قەرارانێ و On one computer, you can simultaneously run Linux, QNX, and Android. زۆر کەم باسی کێم گەیمەکە ئاخرەمە ئەنڤیدیا بەس هی یاری نییە ئاگادار بن ئەمە لە GTC عادەتەن ئیڤنتێکەکە ناوانێ هەموو باسی هەموو ئەو شتە تازانەکەن کە ئەنڤیدیای کات ئێستا سیارەش ئەشدایی پرۆسەسەر وشتی سووتاندووە یەک کۆڵ پرۆسەسەریان ئەوێت و لە پرۆسەسەری دسکتۆپە بن لە شوێنی پرۆسەسەری دسکتۆپە بن ئەوزانەوە جەسنگواگی ئەی ئایا نەک بەڕاستی بەخۆی بەتا ئەشید ئەو جارەکەی پێشش وایانگرم ئەی ئەم کابرای کە ئێستا سەیرێکن ئەی هینە دروستکراوە یعنی 3D that processes data, trains the AI, simulates the digital twin, and maps the world. And an AI computer in the خۆشمانە دەچم چونکە هەر دانەیەک یەکسانە بە تەمبەڵکردنی مرۆڤێک stay clear of obstacles, وەڵاهی تر and ئەزانین drive the car to its مەسەلەکە چییە destination. ئیش لە دنیا NVIDIA بەرەو چی Drive ئەڕات is ئیش an end-to-end platform for autonomous vehicle تقریبا development ئیشی and وزە deployment. ئیشی هێز وردە وردە نامێنێت Drive includes ئێستا ئیشی هێز چییە بۆ نمونە کرێکاری تۆ ئیش بە هێزەکەت ئەەکەیت NVIDIA AI infrastructure, بۆ نمونە گە کارمەندێکی ئەمەزۆن بیشت بۆ نمونە کارمەندی مارکێتێک بیت Drive ئەو ئیشانە includes بە هێز full ئەکرێن stack بە بیرکردنەوە نییە driving یعنی and in-cabin AI ئەو ئیشانە بە عام applications, بەرەو نەمان the ئەڕۆن AI computer, and the Hyperion Reference Autonomous Vehicle System. Let me show you some of the new exciting بەجۆ capabilities کابرا of the قساکە ئەی NVIDIA ئایا Drive ڕاستی platform. نییە ئەی نییە بەس یعنی An 3D AI 3D دروست کراوە pipeline called Neuro Reconstruction Engine that came out of NVIDIA research is now a major feature in DriveSim. Creating scenarios for simulation is laborious and difficult to scale. ئازیزان ئەمە هەر ئەڕۆ باسی شتی تریش ئەکات بەڵام پەیوەندی بە ئێمەوە نابێت ئەوەی بۆ ئێمە گرنگە سەیری بکەینەوەێ ئەم شتانەی بینیمان زۆر زۆرم بەدڵ بوو زۆر توانێ ئەمە هیچ مەزموعێشت هەیە کە باسی بکەینەوەێ ئەمە وتمانڕێکی ئەخا هیچ DLSS سێم زۆر زۆر بەدڵە بەس خۆم قەت DLSS بەکار نایەنم چونکە ئانی تا ئێساش نازان DLSS چییە با بخێنە سەر هینەکە بۆتان تێکی لابەلا ئەمە یعنی چی DLSS داگیرسانیە کلیکە ئەیکات 135 FPS ئەمە DLSS کوژاندۆتەوە 66 FPS با بڵێن ئەمە 4K باشە یارەکە بە 4K کابرا ڕەنی ئەکات ئەمە 4K حەقیقیە پێکسلەکان ڕیزولوشنەکە دەڕێک ڕیزولوشنی 4K چەند FPS ئادە 66 FPS DLSS چیەکات ئەڵێ وەرە کارتی شاشەکە تۆ ئیشە چییە بە 4K ڕیزولوشنەکە مەخوێنەرانێ مەڵێ ئەمە 4K چەنە 2160 پیکسل بە 3840 ئەڵێ نە ڕیزولوشنەکەی تۆ 2160 پیکسل بە 3840 پیکسل نێ مۆنیتەرەکەی تۆ فول HD 1920 1080 بە 1920
بە کۆمپیوتەرەکە وا ئەڵێ بەڵام ئەی ئایەکە چیەگایەت تۆ شاشەکەت فۆڕکەیە ئەی ئایەکە چیەکە ئەچی ئەو پیکسڵە بەتاڵانت بۆ پڕ ئەکاتەوانێ بەم شێوازە تۆ کارتی شاشەکەت مۆنیتەرەکەت حسابی فول ئێچدیەکی بۆکە بەڵام ئەپسکێڵی کردووە ئەگەر بێت و بە فول ئێچدی یاریکەی زۆر جوانترێکە ئەگەر بێت و بە فۆڕکەی حەقیقەکە یاری بکەیت لە DLSS-ەکە جوانترە لە بەستم تێگەن خۆت بە فول ئێچدی یاری بکەیت بەقەی ئەم DLSS جوان نییە خۆت بە فۆڕکەی یاری بکەیت لەم DLSS جوانترە جا تۆ لەو کاتێ ئەوە ئەەکەی کە تۆزێک کواڵتێکت دابگری بەڵام FPS-ەکەت زۆر بەرز بێتەوانێ DLSS چییە وجاران چی ئەکرد DLSS ئەچوو پیکسڵە بەهۆی ئەیەوە پیکسڵە بەتاڵەکانی پڕەکردەوە بەڵام لەم مۆدێلە تازەیە بۆی ئاوا بازێکی زۆری یا لە FPS ئەڵێت با بڵێن حسابیکەن ئەمە کە ئەڵێ 135 فرێمە یعنی 135 جار ئەم شاشێمە ڕفرێش ئەکاتەوانێ کولی سانیەک بۆ یاریەکە ساف دەرچێت یەکەم فرێمە هێنێ دوم فرێم ناهێنێ سێم فرێمی ژێنێ باشە ئەم دوو فرێمە ناوەڕاستەکەی خۆی دروستێکە ئەڵێ لە فرێمی یەکەمەوانە هەتا فرێمی سێم ئەم شاشێت چەند جوڵاوە بەپێی ئەوە چونکە ئەیە کۆمپیوتەرە خۆی حەلیەکە یە فرێمێکە بۆ دروست ئەکات ئەی خاتە ئەو بینەوانێ کە خستی ئەو بینەوانێ ئاوا فرێم بەرزە بێتەوان FPS ئەمە بۆ DLSS کە DLSS هەیە لە ئێستا بەڵام بۆ 4000ەکان ئەڵێت ئێمە هینەکەین DLSS سێ ئەخێنە بازاڕەوانێ و بەو شێوازە ئیشەکە بۆی FPS بەرز کردوتەوانە شتێکی تریش ئەم RTX ڕیمکسەوە بەجددیەتی ئەمە هی مۆدەرەکانە ئەمە ڕێکت یاریەکان هێناوە مۆدڵەکان هێناوە مۆدڵی ئەم شتەی لێرەیە ئەو کتێبە و ئەو دیوار ئەیخەنە ناو ئەم RTX ڕیمکسەوە کە بەرنامەیەەکە بە بۆنەی ئایەوە سێری تێکسچەرەکە و چەند بۆ جوانەکات چونکە ئایەکە وا فێرکراوە کە مەسەلەن ئەمە خەتێکە ئەمە دیزاینێکە ئەمە دیزاینێکە لەسەر ئەم مۆدڵەیە باشێت لەسەر ئەوە ئەیبینی ئۆتۆماتیکیان تێکسچەرەکە و بۆ جوانەکات ئەزانێت کە ئەمە خەتە و لە یا خەتی پیا هاتووە و پێگەن قەراغەکانە دۆزێتەوانە و بڕێگادەوانێت جازینەوان DLSS و FSR چی FSR هەمان شتە بەڵامی کۆمپانیای AMD و بەقەی هی NVIDIA باش نییە ئەمە لەوانێ وا بکات یارێ زۆر کۆنەکانیش بە بەهۆنەی ئەوەی کە گرافیکانیان جوان کراوە زۆر بە ئاسانی سەری لە چیەوە بۆچی سەی تێکسچەری و کتێبەکە و سەی تێکسچەری و کتێبەکە باشە کاکە بۆ هەموو یاریەکە بێت جارێک ئەوانە نازانین بەڵام بەپی ئەو قسانە بێکە کردی بەڵێ بۆ هەموو یاریەکە بێت ئەوە شتێکی تر بوو کە هاتە بەرچاومان ئەنجا شتە زلەکە ئەوە بوو کە RTX چلنەوە باس ئەکات بەپێی قسەکەی خۆی بێت ئەڵێ لە هەمان کارەبایە یعنی ئەمیش هەرە بێت 450 وات بێت ئەبێت 450 وات زیاتر نەبێ بەڵام ئایا ڤێرژنی لێ دروست ئەکەن کە 490 و 660 واتیش بێ ئەوەیان نازانم ئەوەی کە لە بەردەستمانەوەسە باسییان کردووە ئەوەیە کە ئەڵێ RTX چلنەوە لە ئیشی ڕاسترایزینگی پێڵێن یعنی ئەگەر RTX شت ئیش نەکا بۆ نمونە یاریەکی وەکو CSGۆیە باشە ڕێیترێسینگ ئیش ناکات لایتینگە بەهێزەکە لەوەیە ئەڵێ دوو هێندەی سینەوەی TI بەقوەتە ئەگەر بەعزێک لەو یاریانەشە کە ڕێیترێسینگ ئیش ئەکات چوار هێندەی سینەوەی TI بەهێزترێکە MSRP-ەکەی $1600 ئەگەر لەو سعرەیە ئەم کارتی شاشەیە ببینین سعرەکەی زۆر دەرەجەیەکە چکە زۆر بەقوەتە ئەگەر بە 450 واتیش ئەو هەموو هێزەمان باتێ هەر زۆر باشە بەڵام ئایا دوانزەی دەکێتە بازاڕەوە بۆ سعرەیەتە بازاڕەوە ئەویان نازانم بۆ ئەو سعرەی ئێستا ئەگەر بێت و تۆ بتەوێت کۆمپیوتەرێ بێ بکەیت بە RTX-ێکی چلنەوەوانە ئەبێت چی بکەیت کەیسەکەت بەلایەنی کەمانە ئەبێت $200 پێ بۆی خاو نەبێتەوە بۆی گەرم دەبێت پارچەکانە پاور سپلایەکەت بەلایەنی کەمانە $300 بۆ $350 ئەبێ پێ بیت ئەبێت شتێکی زۆر باش بێت ئەوە 350 حساب کرد کەیس پاور سپلای سارکەرەوەیەک بۆ پرۆسێسەرێک کارتی شاشەکەت حساب کەین $1600 با بڵین $1800 کە قەت بڕوا ناکەم بۆ سیارانە دەستمان کرد سەیری ئەوە مەکەنەوە MSRP پرۆسێسەرێکی بەقوتیش بەکار بێنە $750 سارکەرەوەیەک بۆ پرۆسێسەرەکەت $200 SSD-یەکی زۆر باش $200 چی ترمان ماوە مەزەبۆردێکیش کە لەگەڵ هەمویا بگونجێتەوە لە $350 مەشتێکی لات چی تر ماوە تاو کەیس پاور سپلای مەزەربۆرد ڕامێکیش DDR5 بێ حساب بکەیت
30 گیگابایت ڕای باش دابنی ئەمە $250 تێگەن ئەوە ئەگەر کارتی شاشەکەمان بە 18 دەست بکەوێت ها ئەنجا کۆمپیوتەری ئاوا دروستە بێت بۆیە بەلایەنی کەمەوانەیە ئەگەر بە تەمای چلنەوەیت وا حسابکە کە تقریبا $5,000 دانابێت بۆ کەیس لەوە کەمتر چلنەوە مەکەڕە جامانە کاریگەریشیان ئەبێت لەسەر جیلی 3000ەکان نرخی جیلی RTX 3000ەکان تێگەن ئەمە بۆ چلنەوە باسی شتێکی تریشی کرد بەس لێرەیە کێشەیەکی ئازیزان فرێمی هینیان پیشان نین بڵێ ئەمە سینەوەی ئەمەنە فریم لەمە ئەمە چلنەوەی ئەوەنە فریم لەوەیە ئەیە ئەو شتانەیە پیشان نین بۆیە با پێکەوە چاوەڕێ ریڤیوکەین ریڤیو زۆر گرنگە ئەو پەڕانمانیان چی کوا ئەو 4000 ئەو بۆ چلنەوە چل هەشتا دوو مۆدێلی هەیە باشە چل هەشتاکان ئەڵێت بقارنەی ئەەکەن بە 30 TI چل هەشتا یعنی تقریبا دوو ئەوەنەی 30 TI لەوانەیە ئەوەنەونی سینەوەیەک خێراتر بێ مەسەلەن دوو مۆدێلی 16 گیگابایت لەگەڵ 12 گیگابایت بەپێی ئەو لیکانەی کە کراوە ئەڵێن 12 گیگاگەی زۆر لە 16 گیگاگەی خاوترێکە ئیتر نازانم بۆچی ناویان ناوە چل هەشتا ئەگەر وا بێت ئەگەر خاوتر بێ ئەوەنە چونکە 16 گیگاگەی بای $1,200 12 گیگاگەی بای $900 ئەوانش هەمویان MSRP ئاگادار بن ئەو 16 گیگایت احتیمالی چی باشە ئێستاش با بڵێ بۆ ئەمە دروست بکەین باش ئەگەر تێ مەسەلەن 40 بکڕی 40 با بڵین $1,500 کە دڵنیا بن لەوە کەمتر ناچێتە بازاڕەوانێ 40 16 گیگابایت پرۆسێسەرێکی $400 ئەمجارە مەزەبۆردەکە $200 ڕام سارکەرەوەیەکی $150 پاوەر سپلایەکی $200 کەیسێکی $150 هیچمان ما $200 بۆ SSD سی وەرەقە کە هاتی دەسەر 30 حسابی سی وەرەقێ بکە بۆ کەیسەکەت چونکە گوناحە من بۆیە ئەڵێم حسابی ئەوە نەبکەن چونکە گوناحە تۆ کۆمپیوتەرێکی $1000 بکڕیتەوە وەڵا برا من 40 خەمە سەر ئەمە بۆ 40 16 گیگابایت بۆ 40 12 گیگابایت دەگەشت تقریبا هەر $2,500 بۆ حساب بکەیت بۆ ئەوەی بتوانی ئیسفادەی لێ بکەیت لە کۆمپیوتەرەکەت ئەگەر نا پێویست ناکە ئەم کارتی شاشانە بکڕێگە بتوێ هەرزانتر بکەوێت ئێستش لێرە باسیەوە کاڵێ لێرەوانە ئێمە شتمان هەیە RTX 36 ناڵێ $322 ئەوە هەر بۆ نمونەیەک بۆی بیزان RTX 36 بەلایەنی کەمەوانێ ساڵ و نیوە لەمەوە پێش دەرچوو باشە سەیری RTX 36 کەن لە ئێستایە کە ساڵ و نیوێک لەمەوە بەردەرچووە ئەمان ئەڵێن چی ئەڵێن $329 ئەو کاتەوەیانەوت ئێستش هەرزانترینەکەی $380 سەیری ئەوانەکەن سیعریان چەنە 300 یعنی بە قسەی کۆمپانیاکان هەڵبەخڵەتێن کاڵێن MSRP ئەوەنە ئەوەشتان لەبیر بێ وەکو پێم وتن جارێ 3000ەکان زۆریان ماوە بەو سیعرانە 4000ەکان نایەنە بازاڕەوانێ تاوەکو 3000ەکان فینیش نەکەن تێگەن بۆ 3000ەکان ژوان دوای لە کڕین ئاخر ناڵێم مشکیلەکان ئاوان لە ئێستایە وەکو هێز بەڕاستی لە هێزەکانیان زۆر ڕازین بەو سیعرانە دەستمان کرد زۆر باشن بەڵام ئایا ئاوی دەستمان ئەکەوێت ئازیزان بەعامەوە شتە گرنگەکان بوو کە پەیوەندیان بە گەیمینگەوە هەبوو ئەوانەی تریش هەر کۆمپانیای ئینڤیدیا وڵای زۆر عیملاقن تێگەن H50 تەواو بەتەمای 40 ئەوانە نەبن جارێکە ئەزانم بۆ چونکە ئەبێ جارێکە RTX 3000ەکان سافکەن ئەنجا ئەوانە خەنە بازاڕەوانێ ئەوانە بە سیعرێکی گران یانە بازاڕەوانێ منافسیان نییە نەخێر AMD جارێکی هیچ ناکات بۆیە چیەکەن زۆرترین ئەفرۆشن زۆرترین خێری لێەکەن ئەنجا دوای ماوەیەکی تر کەزانیان AMD کارتی شاشە دەرەکە ئەڵێن وەرە نێمە 70مانێ لە ڕقی AMD نەک لە لەبەرتەوە لە ڕقی AMD
ئەوانە هەڵە گیرن بۆ دوایی ئێستاش AMD لە پرۆسەسەرا وا ئەکات AMDش پرۆسەسەرە تازەکانی یە 1600X بە $300 خاتە بازارەوە بە حسابی خۆی کە بۆ نەژیرانترێکە هەچ کاتێ ئینتێل منافسێکی باشی دروست کرد لەگەڵ AMD ئەنجا ئەڵێ وەرەوە من 1600 ئێمە بەبێ X بە $200 ئەوە نەشی فەرق نییە لە پەرفۆرمەنسە تێگەن ئایزان ئەوە کورتەی مۆزوعەکە بوو ئەگەر لەو سعرانەیە بە تەمان کۆمپیوتەر بیڵکەن ئەو کاتە کاتی شاشە مۆدل تازەکان بکڕن بەڕای تۆ 360مانە لای خۆمانکەی هەرزانە بێ بڕوا ناکەم ئەوەنە هەرزان بن لەوە زیاتر بڕوا ناکەم هەتاوەکو منافەسەی ئینڤیدیا دروستە بێت ئەبێ AMD تازە بێ ئەنجا لەوانێ 360 ئەوانە هەرزان بن ئەگەر هەرزان بن یەگەن پاسانە کە دروستیش ئەگرێ $20 تێسی هەستگار باش نابووە خاتری خوا ئاڕۆڵە دوانزەی دە بەردەست ئەبن ئەمانە بابێن بزانین چی ئەبێت ئایا خۆمان ئەچینە سەری بەڵێ خۆمان ئەچینە سەر کاتی چاشە تازەکان بەڵام ئەوە ناگەێنێ کە ئێوەش بەکاری بێنن ئیتر هیوادارم چی مێشتانە چی بود کات چاشە تازەکان بەعام بەدڵتانە ئای زانیان گرانە یان چۆنە شێ بەتەمایە بیکڕێ لە ئێستەوە کەسی تایە بەتەمایە بیکڕێ طبعا لە کورکاز عیبەوە چییە لێ پێنج و زەمان ڕیشۆکە هاتووە دەواڵێت چلنەوە بێ بە سەر چاو کەی سەعیدە 16 بەزێ ئەحبا و کەنەڕ پریوەردەرەکرێ چلنەوەمان لایە با 25 وەرەقەیە ئەرێ با بەباوەکو ئایفۆنەکە تۆزێ گران بێ قەی جێگە بەدەوە 15 وەرەقە کۆمپیوتەری گەیمین بیڵ دەکرێت بەڵێ چاوەکەم نام لێرە بۆ پێش لێم واسوا دەبەنێرن ئازیزانەوە کورتەی مەوزوعەکان بوو با سەیرێ بکەین بەشکم بڵێ ئەمە چلنەوەیە بە گیفت بۆ کورکاست هەرباسی سیارە و مەیارۆشتە Industrial Robotics Platform. Cloud lets us tap into the accelerated Isaac replicator in the cloud are then used to train the AMR's perception model. Navigation is validated with software in the loop in a true-to-life simulated environment. Once the AMRs are operating in physical warehouse, cloud can reoptimize as obstructions and environmental changes are identified. Explore how you can accelerate your logistics planning and optimization workflows with NVIDIA cuOpt in Isaac Sim on the cloud today. کۆنسڵ سەری زۆر باشە ئازیزان لەی پێنج و ئێکسبۆک سەریان زۆر باشە بەڵام خۆ دازانم کۆمپیوتەر شتێکی ترە کۆمپیوتەر شتێکی ترە بەس بە عام ئەو ئیڤێنتەکە بوو بۆیە ئەوانەی بۆ زانیاری هاتبوون لەسەر کات شاشە تازەکان ئەوانە بوون اینجا طبعا لە ماوەیەشە ئیتر مۆدێلەکانی MSI و ئەسوس و ئەوانێ دنا بازار بزانین ئەوان ئەڵێن داوای چەند ئەەکەن بابزانین بەعام سعری بازاڕیان چۆن ئەبێت چاوەڕێی ڤیدیۆش بن لەگەڵ دەرچوونی کۆمپۆننتەکانە ڤیدیۆیان لەسەر ئەەکەین بزانین ئەو AMD کە ئەیوت $300 بەوەنە هاتۆتە بازاڕۆ لە کوردستان بەچەنە لە کوردستان چی بکڕی باشە کاتی شاشە تازەکان کە هاتون کاتی شاشەی ئێستا نرخی شکاوە یان نا چ لە شتای شانزە زۆر شاز ئەبێت وەڵاهی بەپێی ئەو شتانی کە باسییان کرد زۆر باشە بەڵام بۆ سیارانە بدەت بەبێت بەردەستکەوت کۆمپیوتەر بەکاربێنێت پێی تەرک ناکرێتەوە and scaling compute by 1,000,000x, going well beyond Moore's law. Accelerated computing is a full-stack challenge. Demands deep understanding of the problem domain, optimizing across every layer of computing,
CPU, GPU, and دوای DPU. سەری لایڤەکەن و ئەزان بۆچی Scaling 60 across ئەوانە multi-GPUs هیچی and نات multi-nodes is a data center scale challenge and requires treating the network and storage as part of the computing fabric. بۆچین تو کات شاشەی And ئارکی developers and 670 customers چۆنە بێ want to ئینتێڵ هیچ run باش نییە software in many places, from PCs to supercomputing centers, enterprise data centers. تا پۆی 12 گەڵایان بۆ لاوی شەڵڵا ئیشەڵڵا Different applications want to run in different locations and in different ways. لە بۆ ئەمە Today, we're لێگامەت going یەک to چێ talk about پارەیە accelerated computing, کاکەویەمی across بخێڵە the نایە stack. چاوەکەمی بخێڵە New نایە chips and how they will boost performance, دانای چەند مۆنیتەری هەیە ماماکەم بەعرەزی خۆ چەند پۆرتیا and بوو how it accelerates لێی بەستە critical workloads to science بەڵێ and بەست لە industry. شتاچنەوە New domain-specific frameworks to help develop performant لە سنگاپۆرم and بەڵام هەر easily لای تۆ ئەمێ deployable تۆ software. زمانی کاکە تاکەس لایەمە زۆرە to let you deploy your ڕۆشتی بۆ software سنگاپۆر securely, پێم خۆشە safely, پێم خۆشە and with بە هیوای order of سەرکەوتن magnitude gains. The NVIDIA platform now boasts 3.5 million developers. 12,000 startups are founding تاکۆ their فەکەم شۆ companies بڕای on بڕوا NVIDIA. ناکەم We accelerate some 3,000 apps ناڕم بەڕاستی من لە through جیمەوە 550 هاتم تۆزە SDKs and هیلاکەم AI بە پەلە models. هاتمەوە ماڵەوانێ And collectively, لە the جیم بووم industries we serve represent some $100 trillion of value. Over the past 12 months, we updated more than 100 SDKs and introduced 25 new ones. With each new update, we enhance the performance and throughput of our fleet of computers. And with each addition, we solve new challenges for developers and extend accelerated computing into new opportunities. Omniverse Cloud, سێزارەکان پرایس درۆپ new Omniverse connectors بەخوا like بڕوا JT, ناکەم Drive Sim, Isaac Ross and Isaac بڕوا Sim, ناکەم مادی کاتی شاشە بەبزانین Sim-ready بەعام لە دوای assets ئەم and هاڵۆ replicators, هیچ and Clara گۆڕاوە Holoscan open new worlds to accelerated computing. ئادەی Let me update you ئادەی on a few more of our most popular and newest سینەوەیەکی مۆدێلی acceleration زۆر libraries. زۆر دەرەجەیەک بای Rapids is 11 our وەرەقەیە open source ئێستا suite of SDKs that accelerate data science لە and data کاتێکا کە engineering. With Rapids, 48 developers process data frames, 1200 SQL بوو arrays, 1200 machine learning, and graph analytics. And ئەنە do in مۆدێلی minutes لاتن ئەم what used to take ڤێنتس و hours مێنتس و شتانە or process 10 to 100 ئەمە times سینەوە the تی amount of ئای data. ئێم ئێسای گەیمی ئەکس مۆدلێکی زۆر زۆر باشە 1080 دلار There are over 100 integrations with popular open source and commercial software toolkits. And Rapids is the foundation of Merlin, Morpheus, سیهشتاگان لەم سیعرانە بەخوا زۆر پی سابتیان کردن چکە مانگ ئەبێ ئەم سیعرانە نەگۆڕاون هەر ئەوە نەبوو چاک لێ ئەزانن سابتیان کردووە سعر چل هەشتای ئەڵێ 16 وەرەقە چلنەوەی ئەڵێ 2500 دلار the ARM server-based system architecture. بەرمان ناکرێت Apache Spark is the most popular data processing engine لە حەوەرا کۆمپیوتەر and is ئەیبۆ used by ناکرێت هەموو شتێکەکرێت 80% of Fortune 500 companies. هەفتا گرام بوو بە NVIDIA ساڵی خۆم Rapids has a plugin for Spark 3 and integration with Delta Lake and Apache Iceberg. Enterprises can transparently accelerate Spark data frame and SQL operations. AT&T is using Rapids Accelerated Spark to reduce processing time for their advertising pipeline. بە قورئان گەلەکس چوارە سیریسەکانی ئەناوس کرد تاڵ ئیتر ناو سیەکەن And reduce cost by بکرێمە 70%. چای لێ دەین ئەح باوکەنە ڕۆ IRS is using Rapids Accelerated Spark باسی و کڵاودەوە کە ئیش بە GPU ئەوانەکەی دەست خۆشبە 25 ستار وەڵی ناڵم ئەوی باسی ئەکرد ئەوە بوو کە Adobe چۆن ئێستا Intelligence Services Platform was able to reduce cost by 2/3. نێتفلیکس هەیە ئەوکو کڵاودەچی سەیری فیلمەکەی ئاواش بە هەمان شێواز ئەتوانی کاتی شاشەکانی ئەوان بەکاربێنیت و لە ماڵەوە بە لاپتۆپێکی ئاسایی ئیشی لەسەرکەیت لیتنسیەکەشی ئەڵێ زۆر زۆر کەم هەستی پێ ناگەیت دواکەوتنەکەی is now integrated into GCP Dataproc and ready to help save millions on your data ئەو processing بۆ spend. زیبکۆتی ئەژڤڵ دانا لە ئەمازۆمان بۆ زیبکۆتی ئەمریکا دابنێن بۆی کات شاشە و شت هەرشتی هاتە بەردەمتان That سعری supports خۆیتان any شان بە AI model, supports GPUs, x86 and ARM CPUs, and AWS Inferentia, and supports all major frameworks. Triton has been downloaded over 3 million times, an increase of 300% from last year. Available in all major کاتیەوە public هاتووە clouds and ئەمدیش تاقی integrated بکەینەوە into ئازیزان top MLOps platforms. Triton is used by over ئەزانن 35,000 ئەمە companies. 6700 XT-ەکە بای 400 دلار ئەمە The لە second largest بە پێی wireless بێنچمارکەکان provider in بێت لە India 37 uses Triton ئاباتەوە to serve 550 دلارە ASR تێگەن analytics for customer service. بەس چی ئەو The DLSS leading وشتانەی نییە premium ئەم EV car ئاگادار بن company in China uses Triton to test their autonomous driving models against 100 terabytes of data. بەس ئەوەی باش بوو سعرەکان زۆر زۆر GE Healthcare has standardized on Triton for their لەسەرەوە data نەبوون. center and embedded systems.
چلنەوە عین لە 2000 نەبوو هەرچەنە ئەچێتە ئەوە بەس باسی MSR بێگە to process real-time spell checking on their دای sites. بەرنامەکە بەخوا نازانم We بیرم introduced نەماوە over 50 new features in the last year. New model orchestration to automatically load models on demand, efficiently allocating GPU and memory resources. A major new feature is large language model inference with multi-GPU and multi-node دەرسەش execution. کۆمپانیاکە خۆی Inference time is accelerated لەوێ from هەموو many شتێکیان تایە minutes to a second. Graph databases store objects and their relationships as nodes and edges in a graph, whether for fraud detection, و پەلەش drug مەکە بەم discovery, زیکانە بەردەست supply ئەبێت chain optimization, product recommendation, contact tracing, چونکە customer ئەمانە هەمووی 360 بە پێی journey ئەو analysis, or social media. ئەو It is ڕێکەوتنەیە کە all لەگەڵ about یانە finding بڕێەکەویت patterns and relationships. The largest companies in financial services, retail, ئەمانە هەمووی پارتنەری ئەوان کە لە ڕێ ئەمانەوە ئەتوان ئەکسسی ئەنڤیدیا بکەی بن زۆر خۆم لێی نازانم graph بەس لە sizes ڕێ ئەوانەوە can کرێت easily reach trillions of nodes and edges. And now with deep learning, we چاڕێ can بڵدینێ learn بن patterns چاڕێ and بن ئیشەڵڵا relationships on a giant scale and train 27 مانگ predictive پرۆسەری models AMD in چێتە advance. بازارڕەوانێ 28 NVIDIA now مانگ accelerates پرۆسەسەری two of the ئینتێل most popular باس graph ئەکرێت neural network frameworks, دوانزەی Deep Graph دە Library and کات شاشەی PyTorch ئینڤیدیا چێتە Geometry. بازارڕەوانێ احتیمالە هەر لەو کاتەشا American پرۆسەری ئینتێل Express, چێتە بازارڕەوانێ Ventas بۆیە Life شتی Sciences, زۆر جوان بەڕێوە Meituan, and Pinterest کورسی are among the بەجێت leading ماندوو users نەبی of لە this سەریشتی وابوونی fast-growing نییە deep learning approach. باخوان دەستخان خۆشە بۆ Over ستارانە 80% of internet traffic is video. گەلێک زیاد پێنەوەیان پاڵە زۆربەی زۆرینیان وەکو یەکوان AI and computer بە پێی graphics مۆدێلە will augment the video. What used to be just streaming encoded video will include image processing like relighting, reposing, blurring backgrounds, super resolution, AI inference, and computer graphics for augmented AI reality. Special effects that used to require هیوادارم offline لە processing کۆتایی are now ڕۆژەکەیە going وەکو into the cloud تێرمینەیتەری for لێنێ live video. ئەمەە بەقوت بێ These نەوەیمان پێوە بنێ بڵێ are ئەم ideal ئەمانە چین ئەم and بەشەرانە can بۆ tap into واگەن the NVIDIA GPUs ئای زانەوە already in کورتەی cloud NVIDIA data بوو centers for AI inference. هیوادارم بەعام بەدڵتان بووم بە زۆرم بەدڵ بوو ئەگەر لەو سیرانەیە دەستمان کەوێت بەڵام لەگەڵ ئەوەشە هەر چاوەڕێ ڕیڤی ئەەکەین بزانین پێکەوانێ چ جۆرە سیارێکمان دەست ئەەکەوێت چی ڕکمنت دەکەین و کاتە چکر ڕکمنت دەکەی بۆ کەسە هەشتا لەسەر یاری بێت کورسیەکی زەخم بکڕ و تاوا ئەلەمانی لای خۆمان کورسی ئۆفیسی دەرەجێک $220 بەرەو سەرەوە CV CUDA can accelerate the end-to-end processing throughput by over 10 جێگە لەسەر times. چۆنێتی یاری دروستکردن Early کرد access دەبڕباب application is now online. بڕۆن برسیمە Advanced خەریکە quantum شێتم computing research. The community سەر لە جیماتومەتەوانێ دەبڕن بابە دەبڕن دەی دوایوەرن کۆمپیوتەر بڵکەن عیبە دەی عیبە